قناغ کولیژەکە ساز کرد. لە ئەنگەکەدا چەندین چالاکی زۆرە زۆر پێشکەشکران مامۆستای نیبەشی وەرزش لە کۆلێژی پەروەردە هیوایانخواز خوێندکاران دوای دەرچوونیان لە زانکۆ خزمەتی گەلەکەیان بکەن و سوود بەنەوەی دوا ڕۆژ بگێنن. خوێندکارانیش داواکار بوون دوای دەرچوونیان لە نەپەیوەندیدارەکان ناوەڕۆیان لێبدەنەوە و لە دەستگاه حکومەکاندا بمەزرێنن تا بتوان خزمەت بە گەلەکەیان بگێنن. ئێمە لەم ڕۆژە بەڕاستی هەستێکی زۆر خۆشمان هەیە وەکو خوێندکارانی کۆلیژی پەروەردەی وەرزشی زۆر دڵخۆشین بەم بۆنەیە بەڵام هیوا داواکارین لە حکومەت بە زووترین کات شوێنێکمان بۆ دابین بکات بۆ ئەوەی تعیینمان بکات و با باشترین شێوە خۆشحاڵی خۆم دەرەبڕم کە من ڕۆژی تەخەرروجمە ئینشاءڵڵا هەموو تەلەبەیە هەموو خوێندکارێ هەموو قوتابیە بە سەرکەوتوی تەخەرروجەکە و ئینشاءڵڵا دوای تەخەرروجەکەمان مای تعیینبوونی لە دوای ئینشاءڵڵا بەڕاستی خۆشترین ڕۆژی جیان مە ئەمڕۆیە وەک ئەمڕۆ خۆشییانە بە هیوای پیرۆزبایی لە هەموو برادەرەکان بکەم بە هیوای دامەزران و دابتوانی خزمەتی گەل بکەین دیارە ئێمە وەکو زانکۆی کەرکووک زۆر خۆشحاڵین بە دەرچوونی ئەم پۆلە کڕ و گەنجەی شاری کەرکووک کە بە گڕ و گۆشێکی زۆر گەرمە هاتوونەتە گۆڕەفان و مەیدانەوە هیوادارین لە هەردوو وەزارەتی فیدراڵی عێراق و وەزارەتی حکومەتی هەرێمی کوردستان ئاوڕێ لەم کڕ و گەنجەمان بداتەوە فەرەیان پێبدا بیانهێنێتە ناو گۆڕەپان و مەیدان لە چ بوارێ بێ ئەوان هەستێک و توانایان تایە بتوانین ئیستیفادەیە بکەن لە دواڕۆژی دامەزراندنیان سەردێڕی هەوڵەکان لە کۆتاییدا لە ڕۆژ ڕەسمێکدا بە مەدەبوونی ئاسۆمەمەند بەردە لەسەر وێنەی شەهید عەلیڕەف لە شاری کەرکووک لادرا